بنای خواه گورو میروان برزان اوانی چوارمه است بس لحنانی پوینت اکین بناو پروگرامی سی و سپی دی و شوازکانی راکشانی پوینت بناو ام پروگرام اچین سر پروگرام اکا ام پروگرامی سی و سپی دی ادب منو لیرو مجموعه پوینت سبون ام پوینت انا برزان اوی که ادب لیر باسی کن سرطا پوینت لدو شواز زیاتر شوازی زیاتری هەیە بەڵام ئەم دوو شێوازی سەرەکی ترین شێوازەکانیەتی کە یا ئەوەتان فایلێکی نۆت پادە کە ئەمە ئایکۆنەکەیەتی فایلێکی تێکستە پۆینتەکان ئابم شێوەیە ئێمە ئەبێ داغڵی پرۆگرامەکەیتین یان ئەوەتانێ لە ناو ئێکسڵەکەیە ئێکسڵ داتاشیتێکایە لە ڕێگە و ئێکسڵەوە ئێمە پۆینتەکان داغڵی ناو پرۆگرامەکەکەین وەکو ئەمە جا ئەگەر پوینت اگر لناو اکسل کابو بس باز ل واکن ک پوینت اگر لناو اکسل کابو بوی ام پوینت انا داغلی ناو اتوکاد اگر پوینت اون رایکش این ناو اتوکاد اگر پیویس کرد چن هنگاریک چن کنارک تیپر ره او با تعاوتی سری پوینت اگر همونی بیاب بکریت بوی بزنی لهی شونه کا شتی کی تیاب بون مناسب آلیرا نوسین بد لباتی امش مارانه لباتی او جمعه ای بید بی بی سی بی ها هر شتی که بید و سی بی ها ایکون اشتیک بید و بید بطاوت سیری بکنین اوه تخوارو با اوی دلنیا بین لوی که هموی اسلام 457 خالا هر 457 پوینت اکا بطاوتی هیچ یشه ایشی نیه پاشن دوهم شد که اینا که ابی لبرچای بگرین اوی که لناو ام رو لناو رو کانا به هیچ شی و یک رو یک به تواوتی همون نابد نوسین بید یعنی همون رو که نابد نوسین بید بول من لباتی ام رقم چواره حرف یک بید نوسین بید لباتی و نوسین بید لباتی و نوسین بید اما به هیچ شی و یک پروگرام تو قبول نکرده ام رویا همون نوسینه همون اشتکان نوسرا و هیچ جمعیتی یعنی ام رویا نخوینه تو پروگرام که لبرو نتوانیم فایلی داتایه وار بگن لبرو ما بیام روی بسری نوا پیش روی بسری نوا سری رکا کن بطاعتی بزنین ام روی که ام همانه ام خانه خانه یکم کلمی یکم پوینتا کلمی دوم نورسا کلمی سوم ایستا کلمی چهارم هایتا و کلمی پنجم دیسکریپشن واتا به شوازی پی ان ای زد دی ابو شوازا P N E P N E Z D اما فرماتی ام فایلی ام درشید که ل اوتوکادا ل سیول سریدی که داخل کنیم ام من بیت نشید ام کال ام رویا اسرینا ام رویا دیلیت اما اسرینا کسری منو این فایل اشی نصر سیف از سیف از فولدر که حالا بجرین مثل من لمشونه خزنی اکین نوی که لینین بونمون نوی انین تست لیره اچین تکست تاب دیلیمیتد او فرماتا حالا بجرین تکست تاب دیلیمیتد و خزنی اکین لم شونا لناو ام فولدرك او مام جاردوا خزني اكينو يس يسا ابيت اما ام فايل اكسلا بكو جنينه ودايب خينوا شكو يسا فايل كراو كلنا اكسلا تكست ويك فايل لدو بروغراما ناكت واتي يسا اگر لستي فلا بروين او فايل كدروس مان كردوا امبورتي بكين امبورتي ناكت ايرار مانياتي ابيت ام فايل اكسلا ليرا کلوز بکرید، دار بخرید، ابم شیوه اینجا چین نو پروگرامی سیول 3D لیرش چند شواز یک معنی با یعنی پوینت یکم یعن لگراوند داتا اچین سر کرید پوینت 2 لیره ایمپورت پوینت معنی اچین ایمپورت پوینت الان بشه لسر اوزایی ده کلیک اکید لیره فایلی تکست حالا بجرید او تاور رزن صحيح ليهو ايامي اگر اكس لاغ من دانا خستاياتهو يسوى ضربه كي سوري لي اياها وشوي او ضربه اينو سي ايراش شكو يك فايل لدو بروغرامن بل يكاتا ناتواني بكريتو
لێرە ئەبێ فۆرماتی ئەو پوینتانە هەڵبژێرینکە بەس شێوازێک بووە. بۆ نمونە ئەمە یەک دوو سێ چوارەکە نۆرس بووە نەخێر، لە بەم شێوە بووە PNEZ بووە، PNEZ دی بووە. لێرە هەمووشیمان پیشانەیات ئەمە پوینت نامبەرە من نۆرسەکانە، دیارەکە نۆرسی ئێرە لە سینۆ و ئیست 53 و ئیلیڤێشن 900 و دیسکریپشنیش ئەوەتانی نووسراوە هەموو بەو شێوازە. و ئۆکەی ئەکەین، دەبڵ کلیکی بە ڕۆڵەکە ئەکەین، ئەوە هەموو پوینتەکانی هێنایە ناو پرۆگرامەکە، ئەمە هەموو پوینتەکانمان هاتە ناو پرۆگرامەکە. و ڕێگەیەکی تر هەیە بۆ هێنانی پوینت. ئێستا ئەمە لێرەوە ئەسڕینەوە پوینتانی کە لەسەر شاشەکەیە، ئەڕۆیتە ناو پوینت گروپ لێرە لە پرۆسپێکتەرە، شنەو پوینت گروپ ئۆڵ پوینت. و ئەگەر پوینت گروپ جیاکرد بێتەوە، پوینت گروپەکان هەمووی پیشانەیە، هەر کامێکیانە بتەوێت بیسڕیتەوە، کلیکی ڕاستی لەسەرەکەی تو دیلیت. ئێستا ئەمە لەبەرەوەی پوینت گروپمان بۆ دروست نەکردووە، هەمووی بە یەکجارە سڕینەوە بە یەکجار، ئەڵێم لەسەر ئۆڵ پوینت دیلیت پوینت ئۆکەی، ئەوە هەمووی سڕینەوە. ئێستا هیچ پوینتێک لەسەر شاشە نەما. شێوازی دووەمی ڕاکێشانی پوینت ئەچینە ئینسێرت لەم توڵەی سەرەوە، ئینسێرت هەڵبژێرین. لە ئینسێرت ئەچینە ناو ئینسێرت پوینت فرۆم فایل. لێرە دیسان تێست ئۆپنەکەین، PNEZ ئەومان نابێت لە بیر بچێت. و ئۆکەی، دووبارە هەمان ئەو پوینتانەی بۆێنێنەوە ناو پرۆگرامی سیڤڵ سیڤیلیەکە. دووبارە ئێمە لێرەوە ئەتوانین بڕۆین ئەم پوینتانە بسڕینەوە. ئۆکەی، ئەوە ئێستا هیچ پوینتێکمان نەماوە، هەمووی سڕاوەتەوە. بەم ئەمە شێوازەکانی هێنانی پوینتە بۆ ناو پرۆگرامی سیڤڵ سیڤی. واتە بەم دوو ڕێگەیە ئەتوانین ئێمە پوینت ڕاکێشینە ناو پرۆگرامەکە. ئێستا باس لە چۆنێتی ڕێخستنەکانی پوینت ئەکەین لە ناو پرۆگرامە. واتە پوینتێک کە داخڵ ئەکەین لە پرۆگرامی سیڤڵ سیڤیە، بە چەند شێواز ڕێکخستن ئەتوانین ئەو پوینتە ڕێک بخرێت، و بە چ شێوازێک کە خۆمان پێویستمانە یان بە دڵمانە یان ڕاهاتین بە ئیشکردن لەسەر ئەو شێوازە، هەوڵێین باسی ئەوە بکەین. و تا وانەی پێنجەم بەخواتان دەسپێرم. خواتان دەڕوات.